بارینی بەفر بەتایبەت لە ناوچە شاخاویەکان وا دەکات ئاژەڵ و باڵندە کێویەکان بە زەحمەت خۆراکیان دەست بکەوێت، بەوەیشەوە بەشێکیان لەناو دەچن. لە بەرامبەریشدا ڕێکخراوێکی ژینگەیی لە بەیاننامەیەکدا داوا لە هاوڵاتیانی ئەو ناوچانە دەکات کە بەفریان لێباریوە لە شاخ و شوێنە گونجاوەکاندا خۆراک و دانەوێڵە دابنێن بۆ ئەوەی ئاژەڵ و باڵندە کێویەکان لە مەترسی لەناوچوون پارێزراو بن. ئێمەش وەکو ڕێکخراوی سروشتی کوردستان لە ڕاگەیەندراوێکا داوامان لە تەواوی خەڵکی کوردستان و ئەو ناوچانەی کە بەفر گرتوێتیەوە هەوڵ بدەن لە پێناو پاراستنی ئاژەڵ و باڵندە و پەلەوەرەکاندا بتوانن خۆراک و دانەوێڵە لە ناوچە ڕەشەکان یاخود لەسەر بانەکانیان یاخود لەسەر چیاکان دابنێن لەو پێناوەی کە بتوانرێ و ئاژەڵ و باڵندانە بپارێزرێ و ئێمەش وەکو ڕێکخراوی سروشتی کوردستان بەردەوام بین لەوەی کە بتوانین ئەو ناوچانەی کە بەفری لێباریوە بتوانین بە پێی توانای خۆمان دانەوێڵە و خۆراک لەو ناوچانە دابنین لە پێناو پاراستنی ئەو ئاژەڵ و باڵندانە. یەکێک لە هۆکارەکان بۆ جوانبوونی سروشتی هەر ناوچەیەک زیادبوونی ئاژەڵ و باڵندەی کێوییە. هاوڵاتیانیش ئاژەڵ و باڵندە کێویەکان بۆ سروشتی کوردستان بە گرنگ دەزانن و داواش دەکەن کاری زیاتر بکرێت بۆ پاراستنی ئاژەڵ و باڵندەکان. کۆمەڵێک کەس هاتوونەتە سەر ئەم شاخانە، لێرە باڵندەی کێوی لەسەر ئەم شاخانە زۆرە لە کوردستانە. تەبعەن هەموو سامانی سروشتییەکە لەوانە باڵندەکان، ئاژەڵە کێویەکان، ئێمە پێویستە پارێزگاریان لێ بکەین، پێویستە یارمەتیان بدەین، بەتایبەت لە کاتێکی وا کە سەرما و سۆڵێ و بەفرە ئەوان خواردنیان دەست ناکەوێ. سروشتی کوردستان بە وانەوە جوانە یانی هەوڵ نەدەین لە ناویان بەرن بۆ ئەوەی سروشتی کوردستان جوان بێت. گرنگی ئاژەڵ لە هەموو وڵاتێکا گرنگی خۆی هەیە، ئاژەڵ و پەلەوەر لە وڵاتی خۆشمانا تا ڕادەیەک خەڵک بەو ئاستە نەگەیشتوە بڵێین گرنگی بەو بوارە بدات، هیوادارم داواکارم لە خەڵکی کە گرنگی پێ با لەم کاتەش کە بەفر و سەرما سۆڵێکی زۆر هەیە گیانداران و پەلەوەرەکان خواردن و شتیان کەم دەستەکەوێت با زەحمەت دەستیان نەکەوێت، داواکارین لە خەڵک ئەگەر بتوانێت بەپێی هاوکاری خۆی بەپێی توانای خۆی کە هاتە سەر شاخ سەردانی ئەم شوێنانەی کرد لەگەڵ خۆیان دانەوێڵە بێ خواردن هەر شوێنێک ڕۆی بکات لەسەر ئەو شاخە. لەوانەیە تاوەکو ئێستا هاوڵاتیان تەنها هەوڵیان دابێ ئاژەڵ و باڵندەی ماڵی لە مەترسی لەناوچوون بپارێزن، بێ گوێدانە گرنگییان بۆ سروشت هەوڵیان نەدابێت ئاژەڵ و باڵندە کێویەکان بپارێزن. ئەمەش لە کاتێکدایە لە کاتی بارینی بەفر بەتایبەت لە ناوچە شاخاویەکان ئاژەڵ و باڵندە کێویەکان بە زەحمەت خۆراکیان بۆ خواردن دەست دەکەوێت، بەو هۆیەشەوە بەشێکیان لەناو دەچن. پاڤێڵ عەبدولڕەحمان، کێنێن، دەربەنیخان. بەڕێزان.